هاتوینەتە سەردانی گوندی زەڵم گوندی زەڵم یەکێکە لە گوندەکانی هەورامان دەکەوێتە چیای داڵانەوە. با بزانین دانیشتوانی گوندەکە بە چییەوە سەرقاڵن و ئەو شتە جیاوازانە چین کە لە زەڵمدا هەیە. سلام علیک دایە علیک السلام سەر چاوەکەم چۆنی دایە باشی شکر بە قوربان بەخێر بێ یاخوا مانگاکە و شێت نییە دایە نا وەڵا نە فەقیر لاقی کەسی نییە نا وەڵا فەقیر ئەی بۆ بە تەنیا تۆ هێناتۆ ئەیبەم بۆ ئەو شاخە دۆشیومەوە. با بڕۆین بەدەم ڕێوە بۆی ئەویشمان لێ بزر نەبێ. نا بزر نابێ. ماندوو نابی ماڵەکانتان ئاوا بەرزە؟ ئەوەیە ماڵەکەمان. لەو خوارەوە؟ ئەوە دۆشیمە ئەیکەمە ئەوێ تا بەیانی بەیانی خۆی یەتەوە. ئاوا ئەی هیلاک نابی ئاوا هەموو ڕۆژێ ئەڕۆیتە سەرەوە؟ نا بۆ هیلاکە بم. دەبا بڕۆین بەدەم ڕێوە. خەڵکی ئێرەم چۆن هیلاکە بم؟ هیلاک نابی؟ هەر لێرە لەدایک بووم. ئەنی فێری ئەم بەرزی ئەرە وەڵا. ساڵێ چویتە شار نەخۆش کەوتی؟ ئەرێ بەوخوا لە خورماڵ بووم هەردوو قاچم ئیفلیج بوو. هاتی تۆ بۆ ئێرە؟ هاتمە بۆ ئێرە چاک بووم و. حەسانە لەوێ لێرە؟ ئا لەوێ ناجووڵێی لە شارا بەڵام ئێرە بەیانی مانگاکە بەم بۆ ئەو بەرەوە ئێوارە یەکەمە ئەو شاخە و. نەخۆشیەکە و باش بوو قاچە باش بوو ئەرێ هاتی وەڵا تۆ بۆ باش ئێرە؟ بووم ئەخر لەوێ نەیەجووڵام هەر دانیشتم. باشی شکور ئەو تاقە مانگایەو هەیە؟ نەوەڵا سێ سێ چوار. سێ چوار مانگەو هەیە؟ بەڵێ گیان. ئەی خوا نەیبڕێ. خۆش بی یاخوا. تەندروستی چۆنە دایە گیان؟ وەڵا لە خوا بەزیاوێ باشم باشی؟ باشی. بە چیەوە خەریکی ڕۆژانە دایە؟ وەڵا هەر خەریکی ئەم مانگانە و ئیش و ئیشی ناو ماڵ و مەشکە و ئەوان. ئەڵێن لە لادێ کە دەسێ کرد بە ئیش ژنەکان یەکسەرە بێم شەڕواڵە هەڵکێشن. ئەرێ وەڵا. بۆ ئەی بۆ بە جلی ترەوە نەبێ؟ ئاخر دەێتە پیس و پۆخڵە و سەرێر و چ دەکەن. ئەمە گورج و گۆڵە. ئەرێ وەڵا ئەوەت گورج و گۆڵە سەر ئاوا لە نوێژ ناچی ئاوا بی. ئەوە منیش شڕواڵم لە پێ کردووە ئەرێ وەڵا دایە. یاخوا بەخێر بێن سەر چاو بەخێر بێن چاوەکانت ئەخە خۆش دەنگ و بێت. باسۆ. دایە با ژیانی زوو خۆشتر بوو یا ئێستا؟ وەڵا هەنی زووت خۆش بوو ئیسەیش هەر خۆشە. ئێستاش خۆشە؟ ئەرێ وەڵا من هەر حەزەکەم هەر لەوێ بم لەناو مانگاکەم. حەزت لێ نییە بڕۆیتەوە ئا شار؟ نا وەڵا تاقەتم نییە یەک دەقە ئێستا ئەم مانگایە تەواو بوو؟ با ئا با تەواو. بچینە دەرەوە هێواش هێواش بۆی ئێرە گەرمە. چاوەکانت چاوەکانت خۆش بێ. ئەمە داخان شیری مانگاکەی دۆشیوە و ئامادەیەکا بۆ کوڵان. لە کوێ داینێن مام ئەم شیرە؟ ئەلێرە؟ دانیشتوانی گوندی زەڵم لە ئێسایا زیاتر بە دوو پیشەوە سەرقاڵن، ئاژەڵدارییان کەمکردۆتەوە، بەڵام هەندێکیان لەناو باخەکان بە کشتوکاڵەوە خەریکن و هەندێکیشیان لەنزیک سەرچاوەی زەڵمەوە کە بۆتە شوێنێکی گەشتیاری، پیشە دەستییەکان لە دوکانەکاندا ساغ دەکەنەوە. یەکەم جارتانە بێنێ؟ نا ئەمە سێ چوار جار هاتووم. بەس بە تایبەتی بۆ زەڵم هاتوون؟ بەڵێ. شوێنێکی چۆنە بەلاتان؟ خۆشە تابڵێی خۆشە بەڵام شتەکانیان تابڵێی گرانە. گرانە شتەکانیان؟ شتەکە زۆر ئێستا پێیان ئەڵێین بە دوکاندارەکە ئەڵێین شتەکانتان شوێنێکی تۆزێ هەرزان خۆشە کەن. بەڕاستی شوێنەکەیان زۆر خۆشە دەستیان خۆش بێ شتی زۆر جوانیان داناوە ئافەرین بۆ ئەم گەنجانە بەڕاستی کە ئاوا بەڕاستی ئەم ئیشانەی خۆیان عەرزەکەن شتێکی زۆر جوانە دەستیان خۆش بێ و لەشیان ساغ بێ لە بەڕاستی. سلێمانی هەمیشە دەستیانی لێ نییە؟ لێیەتی با لێیەتی لە زۆربەی شوێنەکانی سلێمانیش لێیەتی بەڵام هی ئێمان زیاتر. جوانە و دەستی خۆیان و ئیشی خۆیان کردووە و یانی عەرزی ئەمان جوانترە بە ڕاستەکەی جوانتر عەرزیان کردووە. ئەو کاتانەی کێی بۆیرە هەست بە چیەکەی خۆشە زۆر خۆشە ها هەر لە خۆ دڵت خۆشە حەزت لێیە گەشەیتەوە بەڕاستی جەوێکی تایبەتی هەیە. جا کە ییتە ناوچەی هەورامان یەکسەر ئەم تەمەرهندانە یەتە بەرچاوت کە بەهۆی ئەوەی کشتوکاڵەکەیان زۆرە هەڵوژە و هەنجیر و هەنارەکەشیان زۆرە یەکسەر لە هەڵەبجە بۆیان دروست دەکرێت لە مەعمەل و لە ناوچەکانی جیاجیاکانی هەورامان کە گەشتیار ڕووی تێکا یەکسەر بە تەمەرهندی حازرە. وەڵا زۆریش خۆشە. کاک وشیار گەشتیارەکان گلەیی ئەوەیان نەبوو ئەیان وت شتەکانیان گرانە بۆچی گرانە شتەکانتان؟ وەڵاهی هەندێ شت ئێسە فەرقی هەیە ئەم شتانەی ئێمە کە ئەڵێن گرانە لەوەچێ لە ڕووی ئەوە بێ ئەمە شتەکانمان هەندێکیان هەیە تەبیعیە شتی تەبیعی و خۆماڵی زیاتر کەسەکە پێوەی خەریکە بێ ئەوە زیاتر کەمتر ئەکەوێتە بازاڕەوە و کەمە لە هەموو شوێنەکا ئەو شتانە گرانن. سەرچاوەی ئاوەکەی زەڵمی کردۆتە ناوچەیەکی گەشتیاری. هەر کە وەرزی گەرما هات لە زۆرێک لە ناوچە جیاجیاکان و لە وڵاتانی بیانییەوە گەشتیار ڕوو دەکاتە ئەم شوێنە بەهۆی سروشتە جوانەکەی و فێنکی ئاووهەواکەیەوە. دێکەمان ئەوەی ئەو بەرۆ ئەوەیە کە ماڵی لەو بەرۆیە ئەوەی زۆربەیان باخوشتیان نییە لەو بەرۆ لێرە باخیان نییە ئەوەیشی کە باخی هەبێ ئێتە ناو پێڵێن هەوار ئێمە پێڵێن هەوار خانوویەک هاتووە لێرە و ئیتر بە بۆنەی باخەکەوە نابێ ناتوانێ هاتوچۆ بکا گشتیارەکان حورمەتم هەیە پیس و پۆخڵن زۆربەیان پیس و پۆخڵن مراعات ناکەن ئەو زبڵ و شتەی کە دوای خۆیان جێ ئەمێنێ فڕێ دەنە ناو باخەکان ئێستا بڕۆ پشتی ئەو باخی ئێمە سەیرانکەر بە حەیاتی سەیرانکەر ڕوو نەکردووەتە ئێرە بە پارە بڵێی بە پارە هاتبێ بەس بڕۆ سەیری کە پڕە لە قوتوی بیرە. یەکێکی تر لەو شوێنانەی سەرنجی گەشتیاران ڕادەکێشێت لە گوندی زەڵم، قەڵای خان ئەحمەد خانە، بە زنجیرە چیایەکی سەختەوە کە مێژووەکەی دەگەڕێتەوە بۆ سەردەمی زەردەشتییەکان.